هەروەک ئاگدارن مەرزی نێودەوڵەتی باشماخ پێگەیەکی تایبەت و گرنگی هەیە و مەرزێکە لەسەر ئاستی نێودەوڵەتی حسابی بۆ دەکرێ و ئەم مەرزە هەر لە سەرەتای دروستبوونیەوە بە هەماهەنگی و هاوکاری لەگەڵ وڵاتی ئێراندا توانراوە ئێستا کارەکانی بخرێتە سەر پێ و ئیش و کارەکانی ڕێچکەی یاسایی و ئیداری خۆی وەربگرێ و پێکهاتەی مەرزەکەی ئێمە وایە کە بەشێکی زۆری فەرمانگەی سەربازین و بەشێکشیان فەرمانگەی مەدەنین کە هەریەکەیان بە پێی پسپۆڕی و تایبەمەدی خۆیان ڕۆژانە ئیشەکانی خۆیان ئەنجام دەدەن و بە پێی یاسا و ڕێنمایی وەزارەتەکانی خۆیان کارەکەن کە ئێمەیش وەکو ئەرکی ئیداری کە لەو فەترەیە نزیکەی 4 ساڵە بێ من سەرپەرشتی ئەم دەروازەیە دەکەم، تەنها توانیومانە پشتیوانیان بین، هاوکاریان بین، پێداویستیەکانیان بۆ دابین بکەین، تەنسیق و هەماهەنگی لەگەڵ بەڕێوبەرەکان و کارمەندەکانیانا بکەین، ئەوەی کە توانیبێتمان ئەنجامان داوە و جگە لەوە خاڵێکی گرنگتر ئەوەیە کە بەڕاستی ڕاگرتنی پەیوەندیەکانی نیوان ئێمە و ئێرانە کە بە خۆشحاڵیەوە لە فەترەی کارکردندا لەگەڵ بەرپرسانی دیوی ئێرانی باشماخ ئێمە هەمیشە هەماهەنگیمان هەبووە و بەردەوام جەلەسات و کۆبنەوەمان هەبووە و هەنێک ڕێککەوتن و پرۆتۆکۆڵ لە نێوان ئێمە و پارێزگای سنە و پارێزگای سلێمانی هەیە. ناوم لیوا مەریوان کەمال عومەرە، نبێ خۆشحاڵم کەوا ئیمڕۆ هاتووم بۆ خزمەت جەنابتان و ئەم پۆستە تازەیە وەرەگرم. بەس ئەوەنە ئەڵێم سپاسی هەموو لایەکەکەم و ئیشەڵا هەموومان بە یەک دەست، بە یەک ڕۆحیەت، بە یەک عەقلیەت نەهاوکارە بین بۆ سەرکەوتنی ئیشوکارەکانمان. ئەوەی کە پێویست کە لەلایەن منەوە بۆ ئێوەی بەڕێز و بۆ ئەم دەروازەیە و بۆ هەموو سنوورەکە تەنها ئەوەی چ کارێکی یاساییە یاخود ئەوەی بە یاسا و بە ڕێنمایی و بە ئیدارە ئیشوکارەکانمان دەکەین. زۆر سپاس بۆ هەموو لایەکتان و سپاسی جەنابی نەکاک ئەزوەری شەکەم کە تا ئێستا ئەو توانیوێتی ئەم پۆستە بە وەکو پێویست بیبا بەڕێوە و تاوان ئینشەڵا هاوکارە بین و هەموو تەنسیقیشمانە بێ لەگەڵ ئێوەی بەڕێزیش.